ئای لە دەستدەم ژینە تاڵەی یاخیمە بە ڕۆژی ڕوونم. ئای خۆزگەم بەوەی هەر نەبووە و نەهاتۆتە ڕووی گەردوون. خوایە بۆ ئەم لێ دەکا زەمانەی زاڵم و مەلعون. وەک شێتانم لێ هاتیە کەوتم داما و زەبوون. هێندە لە خۆم بێزارم دەگریم بە دڵ و دەروون. شکری تۆمە ئیلاهی بە هەبوون و بە نەبوون. چاک دەزانم پێشی من زۆر کەس هاتن و مردوون. کەس نەیزانی ئیلاهی بۆچی هاتن بۆچی چوون. کەس نەیزانی ئیلاهی بۆچی هاتن بۆچی چوون. ئای تەمام نییە بەو ژینەی بەشم غەم و کەسەرە بوو. ئای تەمام نییە بەو ژینەی بەشم غەم و کەسەرە. ژیان مردنی تێدا بیچێ تێدا بەختایەوەرە. خۆزگەم بەوەی هەر نەبووە لەو ژیانەی بێخایەبەرە. شێوەک من لەو دنیای بێیار و قەلەندەرە. خودایە شکری تۆمە بۆ وایە و قەدەرە. قەسەم بێ بەو خودایەی پاشای گشت بوونەوەرە و بۆ هیچ کەس وەفای نییە دنیا داری بێبەرە. هەر کەسێ لەو دنیای بێسایە و بێسێبەرە. ئیشاڵڵە لە دنیای دی ئاسوودە و بەختاوەرە و بۆ گەلۆ سوورچیە دایمەن بۆ من سەروەرە. ئاگای لە عەلی بێ ئەو خالقی یەکبەرە. بۆ عەلی مەسیفی بەندە لە بۆی نۆکەرە بوو. ئای بۆ هیچ کەس وەفای نییە من نەعلەت لە دنیای فاوانی. ئای چێ وەکو من بەدبەختە و چارە ڕەشە لە ژیاوانی. ئای خۆشیم لە دنیا نەدی بێجگە لە ماڵ وێرانی. ئیمشەو بە غەمباریەوە گریاوم تا بەیانی. هەر بیرم دەکردەوە زۆر زۆر بەنیگەرانی. هاوارم کرد خودایە تۆ پاشای گشت جیهانی. هاوارم کرد خودایە تۆ پاشای گشت جیهانی. لەو ژیانم نەزاندا بە سووشی و بە ئاسانی. ئاواتم ژیانێک بوو بژیم بە کامەرانی. کەسی ئەویشم نەدی نەژیان بە شادومانی. بە نەعلەت بی بێوەفا بە نەعلەت بی زەمانە زاڵم و بێویژدانی. هەموو دنیای تۆبی پای درێژی و بەپانی. ڕۆژەک دادێ جێی دێڵی دەبێ زۆر باش بیزانی. لەگەڵ دنیای بێوەفا مەیکە بەربەرەکانی. دڵی کەس مەڕەنجێنە هەرچەندێکی دەتوانی. من لازم بە گەنجێتی و ماڵ و سەروەت و جوانی. ماڵ و سەروەت هیچ نییە خۆت بۆی مەکە قوربانی. پاش ئەوەی لە دەستت چوو سوودی نییە پەشیمانی. پشت بە خودای ببەستەوە لە تولی زیندەگەوانی. های پشت بە خودای ببەستەوە لە تولی زیندەگەوانی. های گەورەی هەر بۆ خوایە ڕووڕەشی بۆ شەیتانی. بۆ گەلۆ سوورسیە خۆم دەکەم بە قوربانی. مەردە عەلی مەسیفی مەردی و لە مەردەکانی. یادی عەمەم مامەندی یادی دەکەم بە جوانی. سەد بریا لێرە مایە یادی دەکەم بە جوانی. چاوەکانی ماز دەکەم کاک مەهدی بەریتانی. چون برای گەلۆیە و بژی بە شاد و مەموانی. ئای لە دەست دەم ژینە تاڵەی هاوار و داد و بێمێدادم. ئای بۆ هیچ کەس وەفای نییە زەمانە زاڵم و عینادم. ئای بێ ئومێدم لەو ژینەی تێیدا ناگەم بە مراد. نەفرەت بێ لە زەمانەی پڕ درۆ فتنە و فەساد. سێ کەس دڵیان پێی خۆشە نامەرد و عیز و گەواد. ئەو دنیایە پڕ بووە لە خەڵکی چەتە و جەلاد. خۆش بە حاڵی ئەو کەسەی دەژی سەربەست و ئازاد. بۆ گەلۆ سوور چییە خودای بێتن لە فریاد. بەنگی عەلی مەسیفیە هەر وای ببینم دڵشاد. شەرتە جوانت بۆ دەڵێم تەسویرم دەکا ئیمداد. مەهدی بەریتانی قەتی قەت نایکەم لە یاد. مەهدی بەریتانی قەت قەتم ناچێ لە یاد. لەو خودایم داوایە بژی سەربەست و ئازادم. ئای لە دەست زەمانەی دوو ڕوو نەما کەیف و مەزەواقم. ئای تا ئەو ڕۆژەی نەمرم دژی درۆ و نیفاقم. هەموو دوژمنی یەکن ئەو خەڵکە تاقم تاقم. لەگەڵ دۆستی بێوەفا تێکچووە ئیتیفاقم. دیعایم لە دوا دەکا شێت بووە لە مەراقم. بەخوای لە ماڵی خۆم دنیا بوویتە مشتاقم. با بەعزێک وا نەزانن سەرسەری و بێ ئەخلاقم. ئەگەر بەخۆم بمویستبا سوێن بارسێ تەراقم. کامەی جوان و ڕاقیب و ڕادەکشا لەبەر لەوە. ئای چارەی من هەر مردنە ئەو دڵم مەنزن ئەنزنم. هێنم غەم لە دڵیدایە دەریایەکی بێبنم. لەبەر چییە نازانم هەموو کەسم دوژمنم. دۆستاتی هەرچێ دەکەم کلاوچی و درۆزنە. لە سایەی دۆستەکانم ڕێگای ڕاستیم لێونە. بۆ گەلۆ سوور چییە برای عەزیزی منە. شاد بێ عەلی مەسیفی باشەک بەنچی دوژمنە. بۆ ئەمەم مامەندی پێ چۆنە وتنە. مەهدی بەریتانی یاخۆ شوێر بم لێم ونە. مەهدی بەریتانی یاخۆ شوێر بم لێم ونە. ئای شێوەک من بۆ دیدارت شەو ڕۆژ بە پەرۆشەو. ئای تاوێ وەرامێزم ژیان بە خۆشی خۆشەو. ئای نەخۆشی جوانی تۆمم. بە هێواشی دامپۆشە، شەوانە بە یادی تۆ ژووری تەنیام خامۆشە، لە دووری چاوی تۆیە کەوتمە کەنار و گۆشە، هەزار خۆزگەم بەو کەسەی دایمەن مەست و سەرخۆشە، بۆ هیچ کەس تا سەرێ نییە دنیا خۆی بنی بۆشە، دۆستێکی گیانیت هەبوو بۆ هیچ کەسی مەفرۆشە، قەدری ئەشێ بزانە کە وا بۆت بە پەرۆشە، عەیبی هەموو خەڵکێکی وەک عەیبی خۆت داپۆشە، زەمانە پیری کردم کەوتمە کەنار و گۆشە، بۆ هیچ کەس وەفای نییە دنیا خۆی بنی بۆشە، بۆ گەلۆ سوور چییە نەڵێی لێم فەرامۆشە، شاد بێ عەلی مەسیفی چەند لە گڕ و لە جۆشە، پایەدار بێ عەلی دەیڵێم مەتا پێت خۆشە، یادی عەمە مامەندیش لێرە نێو جێگای بۆشە. ئای ئاگری وەردان لە جەرگم من گۆشەی ئەو چاوە جوانەی، ئای لەبەرەو مەمکەت دەمرم خڕاوەکی فنجانەی، لەبەرەو زولفەت دەمرم ڕەشەوەکی ڕیحانەی، خوایە کەی تێر ماچی بکەم ئەو گەرنە پڕم مەرجانەی، دڵدارم خۆشەویستم لە دڵم دەرکاو ژانەی، تا مردن جێت نایەڵم لا نادەم لەو پەیمانەی، لە دووری بەژن و باڵت دەسوڕێم وەک پەروانەی، دەتوانم سوێندت بۆ خۆم تاچی لەو کوردستانەی، بەچی ئیمانی بردوم بەو دوو برۆیە کەوانەی، دەست هەڵناگرم لە باڵت سوێند دەخۆم بەو قورئانەی، بە دڵ و گیان خۆشم دەوێ بوویمە شێت و دێوانەی، بۆ گەلۆ سوور چییە ئازا و مەرد و پیاوانەی، بەندی عەلی مەسیفیە دڵخۆش بێ لەو ژیانەی، یادی عەمە مامەندی تاکە لەو کوردستانەی، مەهدی بەریتانی دڵخۆش بێ لەو ژیانەی، کاک نەبەز بەخێرێ کاک نەبەز بەخێرێ تاکە لەو کوردستانەی، دووبارە لە بۆ گەلۆی باڵ دەگرم وەک پەروانەی، دۆستێکی ژیانیت هەبوو قەت مەیدە بە بێگانەی. ئای لەبەرەو بەژنن دەمرم ڕێکە دەڵێی دارمێوە، ماشەڵا چەند لە جوانە ئەو زوو تەگوارە زێوە، لە تاو بەژن و باڵاتەم باڵاتەم باڵاتە، ئەو دڵم مات و پەشێوە لە مێژە باوەتم ماچکەمە کوڵم و لێوە، لەبەر جوودمم چی نەمرم دەڵێی نارنج و سێوە، هیچ جوانێکم نەدیتیە لە جوان بێ بەو شێوە، پیاو ناوێرێ بدوێنێ زاری پڕ لە جنێوە، دەڵێم وەک تەل لە تاوت بچمە ئەو شاخ و چێوە، بۆچی دوورت لێگرتوم چاوجوان دایە بگەڕێوە، هەر بە یادی ڕابردوو لایەگەڵمدا بدوێوە، بۆ گەلۆ سوور چییە وا بۆی دەڵێم لە جێوە، بەندی عەلی مەسیفیە نەڕوخێ دەڵێ شێوە، کاک نەبەز بەخێرێ دەیڵێم بە خۆشیەوە، دووبارە بۆ گەلۆیە بەندم بۆ دێ لە ڕێوە، سەیری ئامازیاخی کەم بە پیری چەند شەپ ڕێوە. ئای نەخۆش و دەردەدارم دەردەکەم مەجبوریەو. ئای خودا لێت هەڵناگرێ تاکەی ئەو دووریەو. ئای لەبەر ئەو بەشمەن دەمرم ڕێکە وەک بلووریە، سەرسینجی ساف و لوسا هەر دەڵێ فەخفوریە، تاوێ بە ڕووم پێ بکەنە بەسیا و مەغروریە و هەتا و خەندە و نازی تۆ بۆ دڵم سێموریە، ڕەوت و ڕۆینی جوانە وەک کارمام زێزوریە، دانیشتووی ناو هەولێرە بە ئەسڵ مەخموریەم، دانیشتووی ناو هەولێرە بە ئەسڵ مەخموریەم. ئای لەسەر شانی ئاڵۆزم زولفی زەردی زێڕینی، ئای دەڵێی تاوسی پەڕدارم بای کراسی نەخشینی، ئای تازەی لە خەنەی نایە دەست و پەنجەی ڕەنجینی، عەیفە لە ماڵە مێردان یار ناچی ڕادەژینی، عاشە دڵداری ناکەم لە پاش چاوی نەسرینی، بابم ناردن داخوازی لەگەڵ سەید عەزەدینی، بابی ئەو کچەی نەدامێ لە خێر لە خۆی نەبینی، بۆتیان بە مێردی نادەین لە مەکتەبێ دەخینی، دوایەش بە بووشی بردیان بە چاوی پڕاسرینی، بە زۆر بەسەریان لادا تارای سپی بووچینی، دای بە چاوم لە دوایتی هەتا وادەی تەڵقینی، دڵدارم خۆشەویستم چەند جوان و نازەنینی، هەزار ماشەڵڵا جوانی دەڵێی ماینێ بەزینی، ماچت گاو نەشە دەکا وەک ڕاماد و ئارتینی، هەولێرت لەسەر گێڕم هەتا گوندی ڕەشینی، بۆ گەلۆ سوورچیە سەر بەرز بێ لە ژینی، لەگەڵ عەلی مەسیفی نەکەویە ماتەمینی، دووبارە لە بۆ گەلۆی شایستە یافەرینی، ئامانج یاخی پیر بووە چەند بێزارە لە ژینی، جاران بەڕانک و چۆغە و کڵاشی پەڕۆینی، لە ماڵێدا هاتمەدەر بە سواری مێک زەمینی، لەعشین بۆ بەشی خۆم دادەنا پشت کوشینی، دەچوومە دوو دۆستەکەم دەڕۆشتین بە غەمگینی، هێواش هێواش دەڕۆشتین دەمبردە لای پیرزینی، 50 ماچم لێ دەکرد بە نەشەی سۆمەدرینی، دووبارە بۆ گەلۆی سەر بەرز بێ لە ژینی، لەگەڵ عەلی مەسیفی نەکەویە ماتەمینی، شادی عەلی مەسیفی نەیبینم بە غەمگینی.